تەنیا مردن یەکترمان بیر دەخاتەوە بۆ کاوە گەرمیانی. جاران کەس بە کۆڵانەکەتان ڕەت نەدەبوو، دەترسان پێیان قڕاوی بێت. سەرۆک لە پیرمام ئەوەی بیری نەبوو بێت گەنجێکی کۆڵانەکەتان بوو. جگە لە هاوڕەکانت کەس ڕوخسەتی وێنەگرتنی لێ نەخواستوویت. ئێستە شەمووان وێنەکەت بە بەرۆکمانەوەیە. کێ خەمی بوو؟ کێ پرسی ئاخۆ کوڕەکەت سەرمای ئەو ژوورە دەست و پەنجەی ناتەزێنێت؟ لەسەر وەختی یادی ئەنفالدا بێ لە خۆت کێ دڵی بێنازی شیرینی دەدایەوە؟ کەس بیری نەبوو تۆ لەوێ دەژی، کەس نەیدەوت کاوە گەرمیانی لە ژوورێکدا دەژی، کەس نەیدەوت شیرین پاشماوەی ئەنفالە. کێ وتی با کاوە ژیانێک بژی تا کوڕەکەی خەمی بێ باوکی خۆی و گەورە خەمی ئەنفال لە بیری شیرینیش بباتەوە؟ کەس خەمی تۆی نەبوو، کاوە لە بیری ئەم هەموو پیاوە دیموکراسیەدا نەبوو، لە بیری ئەوانەدا نەبووی کە ئێستا لە ژوورەکەت لە تەنیشت دایکت و لەگەڵ براکەت و لەگەڵ شیرینی دڵشکاو و لەسەر گۆڕەکەت وێنەدەگرن. کەسمان لە بیرمان نەبوویت کاوەی ڕۆڵەی خۆ نەدیو، ئەگەر لە بیرمان بوایت نەیان دەکوشتی، ذاتی کوشتنیان نەدەکردی. دڵگرانم کاوە جام، پێش مردنت لە بیرمان نەبوویت ببوورە، زۆر ببوورە. ئێمە تەنیا مردن یەکترمان بیر دەخاتە.